بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على سيدنا محمد وآله وصحبه أجمعين. السلام عليكم ورحمة الله وبركاته. عزيزان وخوشويسان مسلماناني روجوان سلامي خواهي قورتان ليبت لا دهمين حلقي أم برنامج سلوكة لخزمتانا لحلقي بيشوا هاتينا ناو خودی بابەتی نەفسەوە، واتە هاتینە ناو گەرمەی شەڕەکەوە، هاتینە ناو ناوەڕۆکی بابەتەکەوە. ئەمەی کە ئەڵین ناوەڕۆکی بابەتەکە نەکیانێ حزور لە نوێژە، نەکیانێ حزور لە عیباداتە و ئەوەی کە چۆن معامەڵە بکەین لەگەڵ ذاتی حەق تەعالادا لە عیباداتە ناوەڕۆک نەبێت یان مەقسوود نەبێت. نا، ئەسڵ مەبەستی ئێمە ئەوە نییە، بەڵکو ئەویش خۆی بابەتی سەرەکی و مەقسوودی ئینسانی سالکە. بەڵام تۆزیحماندا لە حەڵقەی پێشوە عەرزمان کرد لە خزمەتتانە کە کاتێک کە مرۆڤ خەریکی عیبادات ئەبێ، ئەگەر بێت و دقەتی بە نەفسی خۆی نەبێت و ئەگەر ئاوای نەکردبێ کە هاوکات لەگەڵ عیباداتە محاسبەی نەفسی خۆی بکە، حتا عیبادەتەکە ئەتوانێ بێتە کێشە بووی. ئێمە سێ گۆشەی شەیطانمان بەحس کرد کە ئەم سێدانە نەخۆشینە هەم وەکو نمونەیەک وەرمانگرت کە ببێتە میسالێک بۆ حاڵیبوون لە باقی ئەمڕازەکان و نەخۆشینەکانی تری دڵ کە چۆن بیان دۆزینەوە و چۆن عیلاجیان بکەین، هەم وەکو بابەتهایەکی سەرەکی لە نەخۆشینەکانی قەلبە، لە ئەمراڵی قەلبە و لە بازویەکان و گەمەکانی نەفسدا. بەحسی کیبرمان کرد، بەحسی ڕیامان کرد و بەحسی حەسەدمان کرد، بەڵام بەحسەکەمان هەروە بەناتەواوی هێشتەوە. و ئەم هەنگاوە کە ئەمڕۆ لە حەڵقەی دەهۆمان بەحسی ئەەکەین، هەنگاوێک کە ناوی ئەنین وازهێنان لە خەڵک و مامەڵە لەگەڵ ذاتی حەق. ئەم هەنگاوێکی گرنگە بۆ سالک و ها لەناو گەرمەی ئەو باسی وازهێنان لەو نەخۆشینانە و عیلاجکردنی ئەو نەخۆشینانە و درێژەی بابەتی کیبر و ڕیا و حەسەددا. میسالی زۆرمان هێناوە بۆتان لە کیبری واضح لە کیبری مەخفی، لە ڕیای واضح لە ڕیای مەخفی، لە حەسەدی واضح لە حەسەدی مەخفی. ووتمان ئەمانە نەخۆشین هایەک مەسەڵەن کیبر لە عوجبەوە وەرگیراوە، ئینسان کە بایی بوو لە خۆی، لە کیبرەوە ڕیا پیا ئەبێ، لە ڕیاوە حەسەد پیا ئەبێ و نەخۆشین هایەکی تری بەدوایە نادێت. لە حەسەددا ئیمکانی نییە ئینسان حقد کینە و بغض و قینی بەرامبەر بۆ دروست نەبێت، ئیمکانی نییە بێئینسافی بۆ دروست نەبێت، ئیمکانی نییە زوان درێژی بۆ دروست نەبێت. کاتێک کە ئینسان بە شوێنی ڕیاوە بوو و ئالێرایە ئینسان کە ئەو حقیقەتە دەرکەکات بەڕاستی کە سەری کردووەتە ناو دەرونی خۆی، ئەو هەموو نەخۆشینانە ئەبینێ، بەڕاست کاتی ئەوەی نامێنێ کە بێت و خەریکی ئەملاو ئەولابێ و بەڵکو لە خۆیدا ئەمێنێتەوە. باوەڕەکەن ئینسان مەحوی واتەنی لە من نازانمی تر نەفسی بەدخوو چی دەوێ مەحوی. زۆر عەجیبە، ینی هەستەکەی ئەو حاڵەتە ئەوەیە کە کاتێک وردەبێتەوە لە ناو دەرونی خۆیە هەموو ئەو خراپیانە ئەبینێت. لە من نازانمی تر نەفسی بەدخوو چی دەوێ مەحوی کە بەدڕەفتار و بەدئەفکار و بەدکردار و بەدتەورم. هەموو شتێکم هەیە، هەموو خراپیەکم هەیە. ئەی ئەم نەفسە بۆ وازم لێ نایانێ، ئەم نەفسە خراپەی گەرەکە، خۆ من هەموو خراپیەکم هەیە. ئەوە نەتیجە و دەرەنجامی ئەوەیە کە سەری کردووەتە ناو دەروون و هاژەی ئاوەکە نایەڵێ ئەملاو ئەولا ببینێ و بەڵکو لە ناو دەرونی خۆیدا ئەوەندە نەخۆشین ئەبینێ، ئەوەندە دەرد ئەبینێ، ئەوەندە کەمی ئەبینێ کە نازانێ بە کامیانە بگات، نازانێ کامیان عیلاج بکات و نازانێ کامیان لە خۆی دوور بکاتەوە. بەڵام بە ئەمێشە نەبێتە هۆی یەسی ئێمە کە بڵین وەڵاهی ئەو نەوەزعەکە ئاڵۆزە لە ناوەوە کە ئێمە دەرەقەتی ناین. ڕاستە خۆ ئێمە دەرەقەتی ناین، خۆی تەعالا شاری ئەکات. بەڵام لە ڕووی نەفسیەوە مرۆڤ کە دەستی کرد بە ئیسلاحی باتین و دەستی کرد بە ئەژمارکردنی سیفەتە خراپەکانی لە ناو دەرونی خۆیدا، دانەدان و ئیسلاحکردنیان، ئەوەتانە پێ بڵێم کە کەوتە سەر ڕێگەکە هەرچی ڕۆژ لە دوای ڕۆژە شتێکی بۆ ئاسانترە بێتەوە و ڕۆژ لە دوای ڕۆژیش باشتر نەفسی خۆی ئەناسێ.
باشتر صیفەتەکان بۆی دەرئەکەوێ، باشتر ئەتوانێت لەگەڵ یانە پەیوەندی بەرقرار بکات کە چۆن ئەم شتە خراپە ببینێتەوە و چۆن دەفعی بکات. کاتێک دقەتی دایە سلوک و تەسەڕوفاتی خۆی، کاتێک دقەتی دایە کردداری خۆی، قسەکانی خۆی، و قەرارمان وا بوو کە هەمیشە لە خەڵوەتێکی خۆمانە دانیشین، خۆمان قازی بین و لە دادگای و محکەمەی دەروونە دانیشین محکەمە بکەین کە ئەرێ من ئەو قسەمە بۆ کرد یان زیاتر لەوە ئەو هەستم بۆچی بەرامبەر بە پڵانە کەس بوو. ئەم خەت و زەبط و ڕەبتە کە دروسە بێت و ئەم محاسبە کە دەست پێ ئەکات وردە نفس ئەزانەی تر ئەمجار وەکو مناڵێکە ئەزانێ لێپرسینەوەی لێ هەیە. ئەمجار ئەسڵان خود بە خۆت لە خۆیەوە نفس خۆی ئینزیبات پێیا ئەکات. ئەمجار ئەزانێ نابێ هەر قسەیە بکە چونکە لێ ئەپرسرێتەوە، ئەزانێ نابێ هەر کارێ بکە چونکە لێپرسینەوەی لێ ئەکری، ئەزانێ نابێ هەر لە خۆیەوە هەر هەستێک بەرامبەر هەر کەسە بنوێنێ چونکە ئەزانێ محاسبەی هەیە. خۆشمان بێ هیچ وەختە محاسبەی نفسمان وێڵ نەکەین و نین بەگوێی نفسمان بکەین. نفس ئەڵێ کورەوە لەبەر ئەوە بوو، ئاوا بوو، منزور ئەوە بوو، ئەو بابەتەی تیا بوو، ئەو نیەتەم بوو، یا ئیلی ئاخر. نا ئەوە حیلەی نفسە بۆ ئەوە ئێمە بخڵەتێنن. خۆ کیبر و ڕیا و حەسەد کە ئەمانە حرەمی پیسیەکەن، ئەمانە سێگۆشەی شەیطانن. ئێمە دۆزیمانەوە وەزانیمان کە لە فڵان شوێنەوە کیبر دروسە بێ و هەموو کەسێکیش خۆی بۆ خۆی بزانێ کیبر و خۆ گەورەگرتنی هاتیە یاتیایە نییە و علایمەکانیشمان وچی بەچیە، چۆن عیلاجیان بکەین، چۆن بینین ئەو شتە دەرمان بکەین. بۆ عیلاجی کیبر زانانی ئێمە شتانی زۆریان وتووە. ئەوەڵدانەی عیلمە، عیلم ئەوڵ لە ئەوڵی بابەتەکانە وتمان بەبێ عیلم هیچ سلوکێک ناکرێ. ئەڵێن کیبر جەهلە وەڕیا حەماقەتە و حەسەبیش معاداتی ئەڵڵایە العیاذ بالله. بەو عنازە کە ئینسان متەکەبر ئەبێ بەو عنازیشە جاهلە. بۆیە مرۆڤ هەتا تەکەبر پەیا ئەکا جەهل پەیا ئەکا و ئینسان هەتا ڕیا پەیا ئەکا داوای لێبوردنم هەیە، حەماقەت پەیا ئەکا و هەتا حەسەدی خەڵکانی هەیە و لەگەڵ مرۆڤەکانی خۆی تەعالادا بە حەسەد ئەجوڵێتەوە العیاذ بالله، لەگەڵ ذاتی حەق تەعالادا دژمنی ئەکا. هەر ئەم سێ خاڵە خۆی ئەتوانێ مرۆڤ وا لێ بکات کە تووشی کیبر و ڕیا و حەسەد نەبێ. بەڵام بە ڕوونکردنەوەیەکی زۆرتری بکەن. یانی چی؟ کیبر مساویە لەگەڵ جەهلە و ڕیا مساویە لەگەڵ حەماقەتە و حەسەدیش مساویە لەگەڵ معاداتی ذاتی حەق تەعالادا. چونکە بۆچی کیبر جەهلە؟ ئینسان بێت و دانیشی بیر بکاتەوە. عیلمەکە ئەمەیە کە عەرزم کردی. ئەدە ئینسان بچیە خۆی گەورە ئەگری؟ بۆچی ئینسان تەکەبر پەیا ئەکا؟ بچی ئەنازێ کە خۆی لەو ئاستەدا ئەبینێ و خۆی ئەوە بە گەورە ئەزانێ کە ئەڕواتە لای جەماعەتێکە سڵاویان ناکە، کە ئەڕواتە شوێنێک و هەڵناسنەوە لەبەری پێی عەزیەتە. لە چییە کە چی لە خۆیان ئەبینێ، چی لە خۆتا ئەبینی کە خۆت گەورە ئەگری؟ بە عیبادات خۆت گەورە ئەگری؟ یعنی واقعاً عیبادەت شتێکی ئاوایە کە ئینسان خۆی فەخری پێ بکات. خۆ عیبادەت جێگەی فەخرە لەو حەیسەوە کە خۆی تەعالا منی لایق زانیوە و بە فەزلی خۆی نەک بە لیاقەتی منیشەوە تۆفیقی داومە عیبادەتە بکەم، لەو حەیسەوە فەخری پێ ئەکەم، شانازی پێوە ئەکەم کە شوێن کەوتووی ئەمری خوام. ئەمە فەرقی هەیە لەگەڵ ئەوەیدا بە عیبادەتەوە خۆم گەورە بگرم بەسەر مەخلوقاتە. ئیتیفاقاً ئەگەر من ئاوا تەواشا بکەم ئیتر تووشی کیبر نابم. وتمان کیبر لەکوێنەوە دەست پێەکە؟ لە عوجب. و عوجب یانی چی؟ یعنی زرنگیەکانت بەهی خۆت ئەزانی نە بە تۆفیقی خوا. لەو حەیسەوە کە خوا تۆفیقی داوم و خوای تەعالا منەتی کردووە بەسەرما کە من عیبادەت بکەم و من هیچ باشیەکم لە فڵانە گەنج نییە کە خوای تەعالا تۆفیقی بە ئەو نەداوە بە منی داوە. لەو حەیسەوە فەخری پێ ئەکەم. یعنی چی فەخری پێ ئەەکەم؟ یعنی بەدڵ خۆشحاڵم و منەتباری خوام. ئەوە نابێتە کیبر بۆمان، بەڵکو ئەوە ئیتفاقاً زۆرتر تەواضوعمان زۆرەکات. بۆچی؟ چونکە خوای تەعالا منەتێکی لەسەر من ناوە لەسەر فڵان کەسی نەداوە. یعنی من قەرزارترم، یعنی من فرەتر منەتباری تۆم، یا ڕەبی من فرەتر مەمنونی تۆم، من زۆرتر حام لە ژێر باری ئەمانەتێکا و منەتێکا و نعمەتێکە کە بمنت داوە، پس من متەکەبر ناکە. وەلی لەو حەیسەوە کە عیبادەت فەخری پێوە بکەم، خۆمی پێگەورە بگرم، جەهلی ڕوتە جەهل. کێ تەوفیقی داوی عیبادەت بکەی؟ کێ ئیزنی داوە کە تۆ عیبادەت بکەی؟ ئەزانی ئێمە ئەڵبەتە من خۆم عەرزەکەم بەیانی تا ئێوارە چەنە گوناحەکەین، چەنە عیسیانەکەین، چەنە نافرمانی ئەەکەین،
چەنە پیسی لە دەروونماندا هەیە، بەڵام بانگی ئێوارە خۆی تەعالا الحەمدولله هێشتا ئیجازەی داوە کە بڕۆم نوێژ بخوێنم، تەوێڵم بخەمە عەرز و بڵێم سوبحانە ڕەبی الأعلا وبحەمده. ئەزانی خۆی تەعالا چە لطفێک ئەکا لەگەڵ ئێمەدا کە ئیزنی ئەنجامدانی عیبادەتمان پێ ئەدا. خۆی تەعالا تۆفیق عیبادەت ئەدا، بە زرنگی خۆمان ناتوانین عیبادەت بکەین. ئەمجا مەگەر تۆ مطمئنی کە ئەم عیبادەتانە هەر هەموویان قبول بوون؟ ها لە بەینی قبول و ڕەددا، ها لە نێوانی ئەوەدا وەری بگرن بە فەزلی خۆیانەوە یان ڕەدی بدەنەوە والعیاذ بالله بیدەنەوە بەڕوومانە. کێ ئەڵێ ئەخوا نەخواسە ئێمە نابینە جزئی ئەوانە کە خۆی تەعالا ئەفەرمێ ئەعماڵیان محبەط ئەکەین لە قورئانە، محبەطی ئەکەین واتە بێئەجری ئەکەین، هیچ ئەجرێکی تیا نابینی، هیچ مزدێکت پێ نادەن. کێ ئەڵێ خۆی تەعالا وەری ئەگرێ کەواتە شتێک کە خۆت نەتکردووە، زرنگی خۆت نەبووە، هەر هەمووەکەی فەزلی خوا بووە و خۆی تەعالا پێداوی و کەسیش نازانێ لێت وەرگیرایە لێت وەرنەگیراوە. بەڵکو ئەو عیبادەتەی کە ئینسان مەغرورەکە زۆرتر نزیکە بەوەیەوە کە وەرنەگیری. بچی ئەنازی؟ بۆ ئەبیتە هۆی ئەوە کە ئەم ڕەنجی دنیاشتە بەزایە بێ بە ئاوا بیدەی. پس عیبادەت هی ئەوە نیە خۆتی ها کیبر جەهلە، عیبادەت هی ئەوە نیە خۆتی پێوە گەورە بکری. بە علمت ئەنازی کە زاناییەکە تێ لە هەر بوارێکە، دکتۆرێکی مامۆسایەکی ئاینیت، نازانم پرۆفیسۆرێکی مهندسێکی بە علم علمی دیسانکەی پێداوی. خۆ ئەم علمە قەترەیەکە لە علمی خوای تەعالا پێداوی. تازە ئەمەش خۆ علم نیە، معلوماتە. علم لحقيقتها إنما يخشى الله من عباده العلماء. علمي راسقين علمك كخشيت بإنسان بدات كترسي ذاتي حق تعالى وهيبتي ذاتي حق تعالى لله دروس بك أجر منوتو هيبتي خوامان هي بوب علم من أنازي أم علم حجتك لقيامة بر علي من ألين ويل للجاهل مرة وويل للعالم ألف مرة. هاوار بو جاهل كجناحك يكجر لن هاوار لسري قرب سريدا، بەڵام قرب سەر عالمە کە گوناحەکە هەزار جار، چونکە ئەم علمی هەیە کە گوناحەکەن. ئەم علمە من و تۆ لە گوناحە پارێزی، ئەگەر لە گوناح ئەمان پارێزی بۆ تەکەبوری پێوە ئەەکەی. ئەم علمە ئەکرێت لە قیامەتە خۆی تەعالا بمان کاتە خوا نەخواسە خۆی تەعالا بمان پارێزی بە فەزلی خۆی ئەوڵین کەسە کە ئەمان بنە جەحەنەم لەسەری. ئەم علمە جێگەی مەترسیە، جێگەی نازکردن نییە، جێگەی فەخرکردن نییە. علمێک کە بتوانێ بەشەر مەغرور بکە ئەوە معلوماتە، علم نییە. چونکە علم ئەوەڵ علم ئەوەیە حەقیقەتی مرۆڤایەتی ئەدا بە ئینسان. ئینسان ضعیفە، مرۆڤ ضعیفە، هەر ئەندازە قەوەت پیا بکە هەر ضعیفە. حەزرەتی عەلی ئەفەرمێ عجبت من ابن آدم يتكبر وهو ضعيف تنتنه العرق وتقتله الشرق وتورقه البقة. تعجبك مرۆڤ خۆی بەزل ئەگرێ لە حاڵێکە ئارەقی بەدەنی خۆی بێزاریەکە، هەر ئارەق ئاوی بەدەنی خۆی بێزاریەکە. تەقتله الشرق لێوانە ئاوێک ئەتوانێ بیخنکێنێ، ئاو بەو نەرمیە بەو گوارایی ئەتوانێ بیخنکێنێ. وتوریقه البقە میشولەیەکی ورد ئەتوانێ شەوت تا بەیانی نەیڵێ بخەوێ. میشولەیەک شنێکی توێ بەچی خۆتا ئەنازی؟ علم ئەگەر علم بێ ضعیفی ئەدا بە ئێمە، حقیقەت ئەدا بە ئێمە، حقیقەتی بەندگی ئەدا بە ئێمە کە ئێمە ضعیفن. ئەمجار علم کامەیە، کام علممان هەیە؟ ئەڵێن فەقیەک چوو بووە مناڵێک چوو بووە حوجرە قەدیم زوو لە ناو وڵاتی فارسانە، بەیانی تا ئێوارە ضرب زەید عەمرەن فێر بوو. ئەوەی کە فەقیە خوێنێن ضرب فعلە و زەید فاعلەکەیەتی و عەمریش مەفعولەکەیەتی لە گرامێر و زمانەوانی زمانی عەرەبیە لە سەرف و نەحوە خوێنن. ضرب زەید عەمرەن تا ئێوارە فعلەکە و فاعلەکە و مەفعولەکە فێر بوو حیفزی کردبوو. بە حەوشەکەدا کە حیفزی کردبوو ئەهات و ئەچوو ئەوە ئێکتاب بە سینەیە ئەیوت یەک بەجە بسینە بۆ ئین هەمە علم، ئەم سینە بچکۆلەی منە چۆن ئەم هەموو علمێتیا جێبووەتەوە. ئەو حەقیقەتی حاڵی زۆرێکمانە. بەکام علممان ئەنازین کە من ئەوە ئەزانم ئاخۆت تۆ چی ئەزانی کە بە علمی خۆت ئەنازی؟ هەر ئەوە کە ئەو علمە تەکەبوری پێداوی نیشانەی ئەوەیە علم نییە، بەڵکو مناڵ بازاڕە. بەچی بە ماڵت ئەنازی؟ وڵاهی مسکینتر لەوە نییە کە بە ماڵی ئەنازی. ئەمانەتێک کە خوای تەعالا پێداوی. ها تەسەوورکەن گەنجێک هیچێکی نییە، هیچێک ڕەفیقێکی سەیارەیەکی باشی ئەدا بەدەسەوە ئەڕوا تا ناو شار دۆرێکە دات و دێتەوە، خۆی زلەگرێ و فیزەکا و ئەو کەسەی کە حاڵی ئەو گەنجە ئەزانی پێی پێ ئەەکەنی، ئەزانی ئەم سەیارە هی خۆی نیە، ئەزانی فیزی پێوە ئەکا،
ئەزانێ مناڵێکی داماوە کە دڵی خۆش کردووە بە شتێک کە هی خۆی نییە، ماڵ هی تۆ نییە، والله تۆ ئەمانەتداری ماڵی. ئەم ماڵە قەران کە بەدەست هێناوە حساب و کتابی هەیە، قەران کە خرجت کردووە حساب و کتابی هەیە. ئەم ماڵە شتێکە خۆی تەعالا داویەتی بە تۆ، پێی مەخڵەتێ، خۆتی پێی گەورە مەکە وە خۆتی پێی گەورە مەزانە. ماڵ نابێتە هۆی ئەوە کە مرۆڤ خۆی پێی گەورە بزانێت، ماڵ نابێتە هۆی ئەوە کە ئینسان بەو ماڵەوە خۆی بە گەورە بزانێت، چونکە خۆی تەعالا ماڵ ئەدا بە باش و بە خراپیش. ئیتفاقەن ئەوانە کە دۆستی خۆین زۆریان ماڵیان پێ نادات و ماڵیشان بۆ نامێنێتەوە. ئەی بەچی بە حەسەب و نەسەبت خۆت گەورە ئەزانی؟ تخوا داماو نییە مرۆڤێک کە بە حەسەب و نەسەب خۆی گەورە ئەزانێ بە شتێک کە هیچ دەسەڵاتێکی تیانی ئاوا من نامەوێ کاتەکەمان تەواو ئەبێ. گەرەکمە بڵێن کیبر جەهلە، بە چیەوە خۆت گەورە ئەزانی؟ هیچ شتێک لە ناو مرۆڤدا نییە کە بێتە هۆی ئەوە مرۆڤ خۆی بە گەورە بزانی. دانیشە ئەم بیرانە بکەوە، تەفەکر عیبادەتێکی گەورەیە، تەفەکر لەم شتانە بکەوە. بە کاتێ دانیشی لە بیری خۆتە 1001 شت دێنی و ئەبێ وەکو لە خەواترا وتمان، نا دانیشە بیری ئەم شتە بکەوە کە تۆ بە هیچ جۆرێک ناتوانانی خۆت گەورە بگری. هیچ شتێک نییە لە دنیادا تۆ خۆتی پێی گەورە بگری. ئەمە عیلمەکەیە، عەمەڵیشی گەرەکە بۆ دەفعی تەکەببر عەمەڵی گەرەکە. چۆن؟ میسال هەیەکم هێناوە، وتمە هاوڕێی بە لە جەماعەتێکا ماتڵی سڵاوت کرد، چوویتە لای هەر جەماعەتێکا تۆ دەست پێشخەر بێ بڵێ سەلام عەلەیکم. هەتا ئەگەر منداڵ بوون، هەتا ئەگەر لەوانەی بوون کە تۆ وا ئەزانی نابێ ئەبێ ئەوان سەلامی تۆ بکەن، هیچ وەختەوە نەزانی ئەبێ ئەوان سەلامی تۆ بکەن. پێغەمبەر صلی الله عليه وسلم سەلامی ئەدا لەسەر مسکین و گەدا و مناڵ و گەورە و نیشانەی گەورەی ئەو زاتەیە، کارایەکی گەورەتر بکە. قەیچیەکە من و تۆ کتوپڕ بڕۆین لە مزگەوتی مەحەلەکەمانە سراوەکانی خاوێن کەینەوە، دەستباوەکانی بشۆین، و نەفس تمێ ئەکا و بە ئەرک وەکو ئەرکێک، نەک وەکو دوارە بچێ و کارە بکەی بیت دەرەوە ماشەڵڵا لە من چێنە گەورە، من خۆمەوە بەکەم ئەزانم، منەوە نەخۆم بەکەم ئەزانم کە ئەچم ئەو کارانە ئەەکەم، بەڵام کەس خۆشت بێ. ئەمەش بازیەکی نەفسە باش بووەمە سەفەی لێرا لە مشکمە هات کە خۆشمان بێ وەختی وا هەیە نەفس بە تەواضع تەکەببرمان پێ ئەکات. نەفس زۆر ژیرە، هاوتمان پێشتر وتمان ئەڵێ خۆت بچکۆلە بگرە بۆ ئەوەی گەورە بیت، ئەوە عینی تەکەببرە. یعنی وەختی وا هەیە من کارێک ئەەکەم، من گەرەکمە ئەچم ئەو دەستشویانە ئەو سەراوانە ئەشۆڕم بۆ ئەوەی کە نەفسم بڕێکتمێ بە یێمە دەرەوە نەفسم ئەڵێ ئای ماشەڵڵا لە من کە من چەندێک خۆم بەکەم ئەزانم. بۆ ابن عطاءالله الإسكندري رحمة الله عليه لحكم خويدا جملة طلائي هي أفر من أثبت التواضع لنفسه فهو المتكبر حقا. هر كسك تواضع بو خوي ثابت بك أو متكبر حقيقي أو كسيه. زاني تواضع صفتك زور قورية، ئەمە کە من خۆم بە هیچ نەزانم. هەر کەسێک وابزانێ کە خۆی بەخۆی هیچ نازانێ ئەوە خۆی متەکەبیرە، چونکە تەکەببر یعنی ئەوەی شتە باشەکان بۆ خۆت ثابت کەیت، دەتۆ باشترین شت کە تەواضع بۆ خۆت ثابتت کردووە. نازانن تەکەببر لابردن چییە؟ من بڕۆم سەراوەکانی مزگەوتی مەحەلەکەمان بشۆم و بە ئەرکی خۆمی بزانم ئەی لە مەحەلە خراپتر لە منیتیانە، ضعیفتر لە منیتیانە، مستحقتر لە منیتیانە ئەم کارە بکات، بەس ئەرکی خۆمەکە کردووە. ئەرکی خۆمە کردومە. ئەڵێ تەواضع ئەوەیە لە بنەوەی دەرگادا بنیشی و وا بزانی لە جێگەی خۆتا دانیشتووی. ئەگەر بیت و لە بنەوەی دەرگادا بنیشی بەڵام تۆ هەر بەدڵ وا بزانی جێگەی تۆ سەرەوەی مەجلیسە، بەڵام ئەمڕۆ قەیناکە بە تەواضع لێرە دانیشتووم، ئەوە عینی تەکەببرە. بۆیە فعل بکەین، نەئێڵین دوای ئەوە نەفسمان بڵێ من وام کرد قەتی لێ بکە. ئەو فکران لە خەواترا وتمان قەتی بکە، مەیەڵە بیری وا بکاتەوە. بڕێ کار هەیە کە لە بڕە شوێنە شەرمت لێ دێ بیکەی، تەرێق ئەبی تۆ کە بیکەی حتمما بیان کە حتا ئیمامی غەزالی میسال هەیەک تێرێتە زۆر عەجایب، باڵێ ئەگەر لە بازاڕۆ دیتەوە بە ماڵ دڵقێکت لە دەسایە، شتێکت بەدەسایە، تەرێق ئەبی تۆ ها بیگری ئەڵێ بیخەملت. ئێمە بۆ خەڵکی ئەم زمانە شتی وا ناڵین، طبیعەتەن کۆمەڵگاکان متەفاوتن، فەرقەکەن لە میسالەکانیانە، بەڵام ئەو شتێک کە پێت عیبە ئەو کارە بکە. گەرەکمان نییە عیززەتی خۆت بشکێنی، ئینسان نابێ عیززەتی خۆی بشکێنی، زیلەتەشی عیززەتی بێ، بەڵام هۆشت بێ عیززەت و کیبر زۆر بە یەکەوە نزیکن، ئەشێ بتوانی جیایان کەیتەوە. ئەمە بۆ عیلاجی تەکەببر. ئەی بۆ ڕیا چی بکەین؟ وتمان ڕیاش یعنی حمق، یعنی حەماقەت. بۆچی؟ ڕیا یعنی چی؟ ڕیا واژەی ڕیا لە مڕائاتۆ گیراوە، واتە بینین. حەز ئەکەی بتبینن، حەز ئەکەی تەواشات بکەن، حەز ئەکەی ببیندرێ. وەزانی عیلاجی چییە؟
یەکشتی بچکۆلانە باشە ئایسە من لەم دیوە دانیشتووم نوێژە خوێنم بافەوە فەرز بکەین هەموو عاڵەم ئەم بینێ هو هەموو عاڵەمی چەپڵەم بۆ لێدا و تەواوی عاڵەمیش بە باشترین مرۆڤی ئەم عەرزەم ئەزانێ لە کۆتاییە چی ئەبێت تۆ بە من بڵێ چی ئەبێت چی بە من ئەبەخشن ئافرین و تعریف و تەمجید و خۆ من بەیانی ئەمرم تعریفاتی ئەم خەڵکە چی ئەتوانێ بۆ دوا ڕۆژم بکات ئەگەر بێت و بەلای خواوە ئەو نوێژمە وەرنەگیرا بێت تەواوی خەڵک من بە عابێترینی خەڵک بزانن کاتێک کە مردم چی ئەبێت چی ئەقۆمێت چه نەفعێکی بە من هەیە بۆ یاڵێ مامی شادلی دەرەجاتی عالی بێ بترسە لەوەی کە لای خەڵکا قورس بی بەڵام لای خوا بای پوشەکایەک ئەرزشت نەبێ لای خوا سووک بی وەختێ خوا تۆ نەبینی هەموو عاڵەم بتبینی چیت پێەکە تۆ چیت داوە لە خەڵکا وتمان ئەم هەڵقەمانە داناوە واز بێنە لە خەڵک واز بێنە لە خەڵک لەگەڵ خوای خۆتا مامەڵە بکە لەگەڵ خوادا بژی خەڵک هیچت بۆ ناکەن واللهی هەر کەسێک خوا عاجز بکە تا ڕەزایەتی خەڵک بەدەست بێنێ خوایشی لێ ئەڕەنجێ خەڵکیشی لێ ئەڕەنجێنێ بەڵام هەر کەسێک خەڵک بڕەنجێنێ لەبەر ئەوە خوا عاجز خوای تەعالا ڕەزایەتی خوا بەدەست بێنێ خوایشی لێ ڕازی ئەبێ و خوای تەعالا خەڵکیشی لێ ڕازی ئەکات هەموو خەڵکی سەیرت بکەن هیچی تیانە بۆ تۆ هەموو خەڵک بە باشت بزانن هیچ نەفعێک نادا بە تۆ باشتێکترت پێ بڵێ نەفست حەزەکا ببینرێ ئەوەی لێ مەگرەرەوە بەڵام حاڵی بکە بڵێ نەفس ئایستا کەسێک خەریکە ئەتبینێ خالقی ئەم هەموو مەخلوقاتەیە دروستکەری هەموو ئەم عاڵەمەیە ئەو خەریکە ئەتبینێ و حەزت پێ ئەکا بەست نییە کە خوا تەواشات ئەکا کیفایەت ناکا بۆ تۆ کە خوای تەعالا تەواشات ئەکا بۆیە بۆ دەفعی ڕیا هەمیشە لا ئیلاهە ئیلا الله بڵێ ئەم خەڵکە دەسەڵاتیان نییە ئەم خەڵکە هیچ چەکارن ئەم خەڵکە هیچیان بەدەست نییە لەگەڵ خوای خۆتا بسازێ واللهی تەواوی عاڵەم لە پشتی تۆ بێ ئەگەر خوای تەعالا ئیرادەی نەبێ ناتوانن هیچ چەکت بۆ بکەن حەزرەت صلی الله عليه وسلم بە عەبدوڵڵای کوڕی عەباس فەرمووی ئەگەر تەواوی خەڵک کۆ ببنەوە کە زەرەرت پێ بگەێنن مادام خوا ئیرادە نەکا بە قۆ سەرە دەرزیەک نەفعت پێ زەرەرت پێ ناگەێنن و ئەگەر بێن هەوێ نەفعت پێ بگەێنن هەروە ناتوانن هەموو شتێک بەدەستی خوایە دەفع و منع و زەرەر و نەفع هەر هەمووەکەی بەدەستی خوایە کەواتە دڵخۆش بە بەوەی کە خوا ئەتبینێ دڵخۆش بە بەوەی کە خوای تەعالا سەیرت ئەکات لای بە ئەموو ئەوکردن مەکە لەگەڵ خوای تەعالای لەگەڵ خوای خۆتا مامەڵە بکە واز بێنە لە خەڵقی ئەم خەڵکە ئەگەر گەرەکت بێ خەڵک بتبینن و خەڵک دەستخۆشیت لێ بکەن ئەم خەڵکە هەر ڕۆژە و ڕەنگێکیان گەرەکە لە تۆ ڕۆژێگەرەکیان ئەمە بڵی ڕۆژێگەرەکیان ئەوە بڵی ڕۆژێگەرەکیان ئەوە بکەی ڕۆژێگەرەکیان ئەوە نەکەی مەکەوە شوێنی ڕەنگی خەڵک چونکە هەر خەڵکێک و هەر ڕۆژێک ڕەنگێکی لە تۆ گەرەکەیە و ئەم ڕەنگ بوونە بە من و تۆ ناکریێ دەفعی ڕیا بەوە ئەکرێ لە خەڵوەتی خۆتا لا ئیلاهە ئیلا الله بڵی و بەردەوام بیرکەیتەوە کە تەواوی ئەم عاڵەمە ئەگەر بێت و چەپڵەت بۆ لێ بدا هیچت بۆ نایێنێ لای خوای تەعالادا و لە ڕیاوە تووشی حەسەد ئەبیت تۆ کاتە حەز ئەەکەی کە خەڵکی تەواشات بکە وتمان بڕێک تەواشات ناکەن حەزت ئەەکەی بە هاوسنفەکانت بە هاو قەتارەکانت یەکێک لەو دەردانەی کە نەفس پێمان ئەدا و بەڕاستی گەمەمان پێ ئەکا بە مانای ڕاستەقینەی کەلیمە گەمەمان پێ ئەکا حەسادەتە کە زۆر جار ئەیشارێتەوە زۆر جار بەناو ناتۆرەهایەک و تەنانەت وەختی وا هەیە بەناوی دینەوە وەختی وا هەیە بەناوی تاعەتەوە وەختی وا هەیە بەناوهایەکی جوانەوە لەگەڵمانە ئەژۆڵێتەوە بەڵام حەسەد گەمەیەکی منداڵانەی زۆر عەجایب قیزەونە بەشەر تەرێقە بێتەوە کاتە تەواشا ئەکا تووشی حەسەد بووە زانی وتمان حەسەد معاداتی خوایە دژمنیکردنی خوایە من بۆ حەسەد دەکەم حەسەد ئەەکەم کە فڵانە کەس ماڵی هەیە حەسەد ئەەکەم کە فڵانە کەس عیلمی هەیە حەسەد ئەەکەم کە فڵانە کەس جەماڵی هەیە حەسەد ئەەکەم کە فڵانە کەس ئەزانی معنای ڕاستەقینەی ئەم قسە چییە یعنی ئەڵێم ئەرێ یا ڕەبی بۆ ئەمەت داوە بۆ ئەوە یا ڕەبی خۆ ئەوە لیاقەتی نییە ئەو شتت پێداوە ئەرێ خواگیان ئەوە بۆ فڵانە کەس وات پێداوە ئەرێ خواگیان ئەمە بۆ ئەو شتت داوە بە فڵانە کەس ئەرێ یا ڕەبی بۆ شتی وات داوە بە فڵانە کەس ها شەو ڕۆژ معاداتی خواکەی دژایەتی لەگەڵ العیاذ بالله ئەستەغفر الله
منو توكهي أوين بلين بخوا بوات داوا بواتنا داوا قالنا والله شنو من شتي وعليم من نعلم خوا بو فلانة كسي داوا بو فلان بوشي داوا فلانة كس بو أبري فلانة كس نابا بو قناعات بفلانة كس أدا بو مال بفلانة كس أدا من أو نعلم أي شيء أي خليكي ألي شيء بيت خوش نية كفلانة كس أوي هيا دي خوا بيداوا وخوش شيطان بينا داوا خوا بيداوا لكاركي خوا إرادة قري لإيش كان خوا إرادة قري بويا إمامي غزالي أفرمي أجر إنساني حسود هيج دردك بيندن إلا حسدكين بهر أو كافية حسد خوي درد عذاب بوشي نعمتي إخوة نابريتو خوي تعالى لبر حسادتي أم خلق وازل نعمة داني خوي إخوة منعمة مال دابها موكس جمال دابها موكس دين أدابها موكس علم دابها موكس يعني أمشتان بلاوة أكال عالمة وإنساني حسوديش بردوام أسوتي هر حسدكي أي سوتيني بويا درماني حسد أويا يكرا داني شي بلي يا ربي خجالتكم وبنفس بلي خجالت بكيش تريق برو لويك خليكي جير الداوة بخواك بواكي واناكي تو بندي خواي ايشون جير الداوة اي باشا درمانك عملي ها بدا لأصل اشتكب وحسد أويا الدعاء بكي بو أوكسه كتو حسدي بي أبي حسادتها هي بعلمكي تاني شبل يا ربي خوايا علمي زورت بك كبر الله يدخل ما صابكرنا من بزوان نجم يا ربي زور بكشتك لجير اللي رجل نيك قيناك تو بزوان بلي لو كاتا كشتك لدرون تا اجول تو اوا علي نيدي بلي يا ربي خخت لمن اجاتري بقى وشي من ام زوانم هنا وتجريان توش ام ضلمبو بكره خويت على خويا يقول دعاء بخير بك بو اوكسه لو اشتداك تو حسادت بيه هي وردة أبيني دل الصافة بي ومجديكي قوربو أويك حسدناك والله لا تشوني حسد دل أكا بقول زاريكي قورا إيكا بقولستانك كاتك نعمتي خلق بيني بي خوش بي كاتا سركوتني خلق بيني بي خوش بي أما خوي بهريك خوي تعالى لبرامبري لا بردني حسدو برفراوانيت بي أدا سين فراوانيت بي أدا ودلت أكاتوا وسينت بازكا ووات لي أكا بنعمتكاني خلق وشحالة بي أحويتوا لا تشوني حسد خوي جزاكي فوري جيبجي لدلت أدانيشي أما نمونيكي بشكولانية لتشون معاملة كردن لقل نفسها لقل ضلا لقل نخوشينا كاني نفسه دلدا كشون هم بيان دوزينوا وهم شون علاج يعني بكين بلام إن قصة سري دراز دارد وكو فارس عليه هالدرجة هي أم بابته وهيش تمام أنا زورتر شون لقل نفسها تابكين شون بريك خمان جموجور بكينوا شون زياتر لقل خوادا معاملة بكين وشون هالدرجة أم بحثه أخينا حلقة دواتر ولا بابته كتازة تردى إن شاء الله دينا وخزمتان بإذن الله تعالى أقول قولي هذا وأستغفر الله العظيم لي ولكم والسلام عليكم ورحمة الله وبركاته.